الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله خاتم الأنبياء والمرسلين، وعلى آله وصحابته ومن دعا بدعوته إلى يوم الدين. أوصيكم عباد الله بتقوى الله وطاعته ولزوم أوامره ومخافته، فإن الله مع الذين اتقوا والذين هم محسنون. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صلاة ورحمتي خواهي قورا لهم ولايكتان بي بريانو خشكاني برزم بهمو معنوى بخيرات نوي قرمي مانجي بيروزي رمضان دكين با همو معنوى همو مسلمانانی سرزوی بگشتی و مسلمانانی هرمی کردستان متایبتی تشریف هنانوی ام مانگ مبارکا پیروز بلا همو لایک من خیر و برکت و آودانی پی بی وکچون سالانی تر پر بول رحمت و مهربانی پر بول لیبردهی ام جارش خواهی گوره تمن من پیبدا بتوانین به باشترین شیوا ام مانگ پیروزش بریب کین با خواناسی و عبادت مانگ رمضان میوانی کی تایبتی مالکانی امیه اگر یکی گل دروی ولات میوانی مالی یکی گل امیه بیه چند سال ند بینی وا بلای میوه چند روز اگل مالی و بمین موا او مالا حالتی که نا اسایی ورگره همو اندامانی خیزان اکونا آماده باشی وا همو کنو قجبنی او مالا خواه نکرده وا شتی دروس ناکین شتی لمالکا نیه که میوان پی نخوش بی میوان حزی لی نکا چند نخوش میوان بیت مالکتو بش پرزی مالکا ببینه پیس پخل بیت شتکان لشوینی خویا نبی چند جار داوی لی برده نکی چند جار طریق بینه و مانگی رمضان او میوانه که دیت حزکا مالکان من بخایوینی ببینه میوانی خواهی گوریه راپورت لسر یما اباتو بلای خواه علی فلان کس مالی فلان کس بخیراتنی گرمی منیان کرد شیاوترین شیاوه مامالیه نگل منا کردوا ابی مالکان منوا بیه منگی رمضان کدیتوا لگل خویا شادومانی یعنی بو همو کسیک فقیر و هجار دولمن و خندوار و نخندوار لهر شو نگه بی کدیتا و توبه و استغفاری پیه بویما کدیتا و عفوات و لیبردهی خواهی گوری پیه و هو الذی یقبل التوبة عن عباده و یعفو عن السیئات و یعلم ما تفعلون او خواهی که توبه کانی و قبولکا بمرجه من توبه کم اگر من توبه نکم من اقدام دست پیش خری نکم خواهی گوره لچی من خوش بی ابی اعتراف کم لسر حالی خوم خواهی گوره لگناهی همو بندکانی خوش بی لکاتی که بر یاردن لسر گناه کانیان بتایبتی لما انگی رمضانه مانگی رمضان وکو حمامی گواه باک چون کسی گا چه تا حمامی کوا که هات دروا هست اگا جسمی سوگ بوا چلکو چپالی پیو نماوا خاوین بوا توا هست با آرامی روحی اکا رمضان بیتا حمام با گناه کانی اما اگر کسی که جلیه جایمه چی من کردوا
او نیوجا ایکینو او فلانشت ایکینو نخیروانیه یک دانه سالا یما همومان معرضین بو گناه کردن بچاو بدست همو امانا بدم گناه کریه ایما کی خاوینی کاتوا بچی خاوینه کریتوا اگر دم گناهی کرد بی بختان و غیبتی کرد بی شایتی دروی دا بی بچی خاوین بکریتوا بدست گناه کرا بی بدداوین گناه کرا بی خواه پنابا بچی خاوین یکی دوا بچی روی یکی بچی نبردمی خواه مانگی رمضان ابت فرصه با گنج با بسالاچو با کر با کچ مانگی رمضان با هر یکی گلیه ما در فتی که زیرین بتوانین با خودا چونه و بکین یسا اگر دست یک یک من بشکی قچ یک یک من بشکی خیره بیر لوا که اینوا باشترین جراح ملکیو پیدا بکم تلفون که این او فلانی تو چی بوله فلان دکتور چنه باش بو تا جراح پیدا که این بو چاره سری شکسته که من یک دانه سال ایما شکست منه ایم یک یک من قاچش گاو یک یک من دسیش گاو یک یک من سریش گاو یک یک من پشتیش گاو هر یکی شوینی کیش گاو همو من پیویس من بجراح جراح مانوی هر یکی درمانک مانوی من جور یکا تو جور یکی درا هر کس بوتی من چیم کردوا او پری تکبرو خوب زلزانینا که خواه انسانانی خوش ناوی ابی اعتراف کن با گناهی خومن چند گناه که اینو کز نای بینه خل نای زانه خل نای بستوا خواه بای پاشه بود منگی رمضان دید ابی دست برس که اینو بلین خواه دست نشانی بکن فلان گناهو فلان گناهم کردوا یک دان سال من آلودم پیه و خواهی دعایی لبردنک خواهی لیم خوش بی ام اعتراف زور مهمه رمضان جور یک پاک مانه کاتوا نویش جور یک پاک مانه کاتوا حجی مالی خواه جور یکی تر پاک مانه کاتوا کسیان شوینی ویتر نگری تاو تنها دینداری شیم پاک کاتوا برای زکانم نبه خندواریه نبه بروانامیه نبه پاریه نبه پیگو منصبه نبه ده صلات و شورته نبه وی خل زور به دور تابه بما اما نزور جار فیتنه نمانه ام دینداریه و اکا لمنو تو خاوین بینوا دم من او که خوی قصف که قصف ره نده دینداری ویلیه که من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة أن يدع طعامه وشرابه بستوتان لرمزانا چند جار انفر مدمان گراوتو هرکز نیتواني لمان گرامزانا دمی بباريزه جنیو ندا قصن اللي بخلق قصف ندا خواه پیویسی به برسیتی و تینویتی او نیه با خوی برسی و تینو نکه لما واضح در هیا کابرا اگر ایمانی ها بی ایمان که راز بی دینداری که راز بی چون جنوه دا با خلق چون قصاله با صحابه اوی تر بزان تزویره او بزان دروکه او بزانه بی حیایه ابه ما نبزانین دینداری صد جار ام قسمان کردوا بمجلو برگو شکلو هیئتو تزبیحو ریشو کلاو عمامو جامانو امانه نیه باوه نیه ناخی ام انسانه چی تیایه جیری ام جلانه چی تیایه ام نیته چیه ام اقل چی تیایه خواه سیری ام جلو برگو تا
ترتیباتانە ناکە. سێریەوە ناکە من چوون بۆ عمرە شەش دانە عمرم کردووە، پێنج دانە عمرم کردووە. سێری ئەوە مەکە، هاتمەوە من چیم لێ هاتووە؟ حەجەکەی من چی لێ کردووم؟ نوێژەکانی من چیان لێ کردووم؟ ڕەمەزانی پار چی کرد لە من؟ هی ئەمساڵ بڕیارە چیم لێ بکا؟ ئەمە دینداریە، بەمەڵێن دینداری. کابرا حەی بووەکا و پرچی بۆ ڕاوە شێنەویش جێن بە سەحابە ئەدا، بیر ناکاتەوە بڵێرێ باشە، ئی من شوێنی چی کەوتوم؟ ئێ من ئەگەر سەحابە لە دینداری دەرکەی چی ماوەتەوە بۆ من؟ لە کاتێکا خوا فەرموو بێتی لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة خوا خوش بو لهمو أو إيمان داراني لبني درختكا پيمانيان بتودا ايوانا كي بون أبو بكر بوا عمر بوا عثمان بوا مصعب صهيب أبو زر عبد الله كريم مسعود ديان صحابي در بوا ڕەمەزان دێت تەعدیلیە مەگە بە ڕێزەکانم. لە کوێ شۆرتێکمان تیایە ئەیبەسێتەوە بە یەکەوە. لە کوێ کێشەیەکمان هەیە چارەسەری یەکا بۆمان بۆیە بێ بڕیار بدەین. شاعیرێک لە شیعرێکی زۆر دوور و درێژە کەلیمەیەکی جوانی وتووە کە ئەڵێ خوا لە مانگی ڕەمەزانە بە غەیر موباشیر بە هەموو بەندەکانی ئەڵێ تو نامێ تەوبەرا بنویس ئیمزا کردنش با من، تو وەرە ناوی خۆ لە لیستی تەوبەکارانە بنووسە، وەعد بێ منیش ئیمزایەکم بۆ تۆ، ئەو منیش لە تۆ خۆش بووم. قورس نییە بڵێین ئەوە شەیتانە یە دەڵێ ئەم هەموو گوناهت کردووە، خوا لە تۆ خۆش نابێت، خوا لە هەموو کەس خۆش بێ، بە مەرجێ بڕیار بە. سەرەتا بین کە چەند سەعاتێکی کەمی ماوە ڕەمەزان خۆی بکا بە ماڵەکانمانە، بین لە ماڵەکانمانە دەست پێ بکەین. ئەگەر میوان بێت گسکی ماڵەکانمانە دین، حەوشەکەمانە شوێن، شتەکانمان ڕێکەکەین. بین لە ماڵەکانمانەوە دەست پێ بکەین، خاوێنیان بکەینەوە لە گوناه. مۆبایلمان، تەلەڤیزیۆنمان، سەتەلایتمان، کۆمپیوتەرمان، بزانن چی تیایە؟ لەگەڵ ڕەمەزانە ناخوا، لەگەڵ ئەم میوانە ناخوا. ئەم میوانە حەزی لێ نییە، قێزی لێ ئەکاتەوە، بیخیتەوە لاوە. ئێمە زۆربەی جار ئازیزانم ئەم بەشەی کە سوپاس بۆ خوا تەراوی حەکەین، پارشێ و هەڵەسین، ختمی قورئانەکەین، بەخشین و سەدەقە و تەوبە و زیکر و ئیستیغفار و هەموو ئەمانە لە ڕەمەزانە بەزیادەوە هەن، بەڵام نابێت دوای بەربانکردنەوە، دوای چەند سەعاتێ من چۆن لە بەربەلوعەیەکا دەسمە شۆم، هەرچیم کردو بیدەم بە ئاوە، شتیوە ناکرێ. بێم مانگە وەکەڵن مسەلەح بین، ئەم مانگە تەیار خۆمان تەیار بکەین، هەموو گیانمان خاوێن بێ، ماڵەکانمان خاوێن بێ. هەر لە پارشێوی یەکەمەوە نیەت بێنین خوایەوە من بڕیارم داوە ئەم ڕەمەزانە بەندەیەکی ساڵحی تۆ بم، هاوکاریم بکەیت. ئەگەن نەخۆشیت و دکتۆر وتوێتی تۆ ئەم نەخۆشیەت کاریگەری هەیە، ڕۆژوو کاریگەری هەیە لەسەری ئێمەی گرە، نابێ بیگریت، نابێ زیاتر خۆ نەخۆش بخەیت. ئەمە قسەی خوا و پێغەمبەرەکەیەتی سەڵەی الله عەلەیهی وەسەلەم، فەمن کان مەریضەن ئەو عەلا سەفەرین فەعیددەتم من ئەیام ئوخەر یورید الله بیکم الیوسرە ولا یورید بیکم العوسرە، لە سورەتی بەقەرە. ئەگەر کەسێک لێەوە نەخۆش بوو، ئەگەر کەسێک لێەوە سەفەری کرد، نەیتوانی ئەم ڕۆژوە بگرێ، با نەیگرێت، ڕۆژەکانی تر بیگرێتەوە. خوا ئاسانکاری بۆیەوە دەوێ
ناراحتی بۆ ئێوە ناوێت. ئامادەیمان لە مزگەوت، نوێژەکانی جەماعەت تەراویح نەفەوتێنین لەبەر میوان، تەراویح نەفەوتێنین لەبەر شتێکی بەسیت، سەرێشەیەکی بەسیت، بین ئامادەمین لە مزگەوت. هەندێک گوناهمان تەراویح لایە بە، هەندێک گوناهمان ختم لایە بە، هەندێک گوناهمان پارشە و لایە بە، هەندێک گوناهمان زیکر لایە بە، هەندێک گوناهمان دوعای ڕەمەزان لایە بە، هەندێک گوناهمان چاکەکردن و سەدەقەکردن لایە بە. هەر یەکیان جێگەی خۆی هەموومان ئەنجام بدەین. ئەوەی کە تا ئێسا گەنجە و قاچ و دەست و سەر و پشت و هەموو ئەمانەی تەندروستن، ئەبێمە بە فرسە بزانێ، دوایی محاسبە ئەکرین لەسەری. ئەنا دوایی ئەبێ کورسیەک پیاکەین و لە شوێنێکا دانیشین، یا قاچمان ئێشە یا ئەژنۆمان ئێشەکە، ئەو تام و چێژەی نییە کە لە گەنجیا تۆ خوا دەرفەتی بە ئێمەدا بوو. ئەمە وەکو ماڵ و وەکو مزگەوت، وەکو دەرەوەش چەندێ ماڵ و مزگەوت ڕێخستنی ئەوێ، دەرەوەش کەمتر نییە. بە سەراحەت من عەرستانەکەم یەکێک لەو دیمەنە هەرە ناشیرینانەی کە لە مانگی ڕەمەزانە بەدی ئەکرێ، هەموو ساڵێکیش دووبارە بێتەوە، ژاوەژا و دەنگە دەنگ و قڕەقڕ و بێسەروبەری و بێنیزامی دوای تەراویحەکان و شەو تا نیوەی شەو، ئەم هەموو بازارانە ئەڵێ کەس بە ڕۆژوو نەبووە. ئەوە کەی سیفەتی ئینسانی ماندارە؟ ئەبێ من ئەم ڕۆژووە ئارامی بدا بە خەڵک، ئارامی بدا بە دراوسێ، ئارامی بدا بە خەڵکی تر. لە پێشە ماڵەکەی خۆم چەندێ ناشیرینە دوکاندارێ کاڵاکەی بەرز کاتەوە لە ڕەمەزانە، ئەوانەی تر ناشیرینە، من بڕۆم لە ڕەمەزانە زیادە ڕەوی بکەم، ئیسراف بکەم، پاریزی ئاغا خەرج بکەم کە پێویست نەبێ. لە ڕەمەزانە خەمی یەکەممان خواردن نەبێ، ئێوارە چیمان هەیە، بەیانی چیمان هەیە، پارچە و چیمان هەیە، ئەمە خەمی یەکەم نییە. هەموو ڕۆژێ واجبێ من بڕۆمە بازار. ئەبێ تۆزێ تەعدیلی کاتی خۆمان کەین، ئاگامان لێ بێ. وەک چۆن کابراچێ بۆ حەج هەوڵەدا چەند ڕۆژ لەوەیە نوێژێکی بە جەماعەت نەفەوتێ، بۆ وتویانە هەر نوێژێکت ئەوەنە هەزار خێری هەیە. ئێ مانگی ڕەمەزانی جوایە، هەموو کاتەکانی مبارەک، وەرە لە مزگەوتێکا دانیشە بڵێ خوایەوە بڕیارم داوە دوو سەعات لەم مزگەوتا نەچمە دەرەوە، پێڵێن ئیعتیکاف. کاتمان بەزایە نەڕوە، دوکانەکانمان بەردەمی دوکانمان پاک و خاوێن بێ، کۆڵانمان پاک و خاوێن بێ. ئەمانە هەمووی گرنگە بۆ ئێمە، هەموو ئەمانە کۆکەرەوە پێڵن مانگێکی ڕەمەزانی خاوێن و دروست. چەنێ ئەمە ڕعایەت بکرێ، پابەند بین پێیەوە، ئێمە پلەی ڕۆژووەکەمان پلەکەمان خۆ هەموو کەس وەکو یەک وێنان نوزرێ، هەرێکی پلەیەکی هەیە. داواکەم لە خوای گەورە و میهرەبان لەبەر خاتری ناوەجوانەکانی خۆی هاتنی مانگی بەفەڕ و پیرۆزی ڕەمەزانی ئەمساڵیش بکا بەمایەی خێر بۆ دڵەکانمان، بیکا بەمایەی خێر بۆ ماڵەکانمان، بیکا بەمایەی خێر بۆ وڵاتمان. مانگی ڕەمەزانی ئەمساڵ وەک چۆن سەرەتای ڕەحمەت و ناوەڕاستی مەغفرەت و کۆتاییەکەی دەرباز بوونە لە ئاگر، خوای گەورە ڕەحم بە هەموو لایەکمان بکا. خوای گەورە لە گوناهەکانمان خۆش بێ، خوای گەورە لە ئاگری جەهەنەم بمان بارێزێ، ڕەحمەتی فراوانی خۆی لەم مانگە پیرۆزەدا ببارێنێ بەسەرمانە، لە گوناه و هەڵە و پەڵە بمان بارێزێ. گوناهمان لەلا قێزەونکە، چاکەمان لەلا خۆشەویستکە، کۆڕ و کۆمەڵی ئیماندارانمان لەلا خۆشەویستکە، خۆشەویستی پێغەمبەرەکەی و سەحابەکانی بخاتە ناو دڵمانەوە، دینداری ڕەنگ باتەوە لە دەممان، لە قسەکردنمان، لە دەستمان. یا رەب العالەمین، داواکەین دینداری ببێ بەمایەی خێر بۆ هەر یەکێک لە ئێمە. مانگی ڕەمەزانی ئەمساڵ سەربەرزی و عیزەتی تیابێ بۆ هەموو مسلمانێکی سەرزەوی، ئارامی و ئاسایشی تیابێ بۆ ماڵەکانمان، خەیر و بەرەکەت و فەڕی تیابێ بۆ وڵاتمان
یا رب العالمین شفای همو نخوشکان من بدی شفای همو نخوشکان من بدی همو وانی که ناتوانن امسال بروجوبن یا رب العالمین پاداشتی اما چنه که پاداشتی اوانیش بگات گناهکانیان بوهرینید او نخوشی توشی بون با همو پیوریگ یا رب العالمین پاداشتی برزی قیامتیان بیبخشی لمردوکان من خوش بی رمضان امسال تندرسی من بیبدی بتوانین بباشترین شیوا انجامی بدین ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه اتقوا الله عباد الله وصلوا وسلموا على رسول الله تلبية لأمر الله فإنه يقول إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله عليه وسلم اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات من أهل الخير والجمعة والجماعات ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين قوموا إلى صلاتكم يرحمكم الله وأقم الصلاة. الله أكبر.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر، كلا سوف تعلمون، ثم كلا سوف تعلمون، كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم، ثم لترونها عين اليقين، ثم لتسألن يومئذ عن النعيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله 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 السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.